بەڕێز شیرین عوبەی عزت خانە کە بەڕێوەبەری سەنتەری توێژینەوەی کشتوکاڵە لە هەولێر سڵاو لە بەشیرین خان بە خێرهاتی زۆر سپاس شیرین خان باسێکی ئەم سەنتەرەمان کرد کە چنێک گەورەیە لەسەر ڕووبەرێکی گەورە دامەزراوە جا بە پێش ئەوەی کە باسی وردەکاریەکانی بکەین پێمان خۆشە تۆ ڕای بگەینیت کە تەواوی کارەکانی ئێستا گەیشتووەتە کەی و مانگی نۆ بە تەواوی ئەکرێتەوە بەڵێ دەستپێکی متوێت ئەمانشە پێ بدەم و وەکی ئەم تبینین حکوومەتە هەرێمی گرنگیەکە زۆر بە کاتێک کشتتوکڵی دەتەن و کشتتوکڵی بەرفراوانکەتەن لە دەرەوەژی لە هەر لەسەر وێ بنەمایە دەولەتی دەرەوەژی مەجەلێکی گەورەت بینن بۆێک کشتتوکڵیدا لە کوردستانە چونکی مەعردێکی زەنگینە هەی لەبەر وان ئەگەرا مە پێخۆشە و ئەم سنتەرێکی ئەو سنتەری و ئەم تازە دانینە کوردستانە ئەم دانینەت خزمەتە هەم هەرێمێدا هەمژی خەلکی هەرێمێدا ئەو سنتەرە تاکە سنتەرە لە ڕۆژهەڵاتە ناوین یەک دانای لە هۆڵەندا هەی لە ئەوروپا یەک داناژی ئەوایە لێرە هەی ئەم دەشێنت وەسیلا و وێ سنتەرێ ئەم دەشێن خزمەتەکە زۆر بکەین نە لە کوردستانە تەنێ بەلکو لە هەمە ڕۆژهەڵاتە ناوین و ئەو سنتەرە پێکاتە لە چار بەشێ دگرنگ یەکلوان بەشە بەشێ تەکنۆلۆژیایە بەشێ توژینەوێ یەکێک فێرکردنا خەلکیەت کەتێ کشتتوکڵێدا و بەشێکژی بەشی توژینەوەیە کە زۆر مهمە بۆمە لە کوردستانە ئەوەی دی یعنی سێ نقطەیە حکوومەت کەتێ تایبەت و ئەو دەولەتێت ئەوروپی و دوێنند کەتێک کشتتوکڵێدا پێشکەون لە کوردستانە ئەو سێ نقطانێت بێت ئەو دەوڵەتانە زۆرن کەیان بەشدارە بن یاخود وەکو فەندە بن یعنی سپۆنسەریانەکەن یاخود سەپۆرتێکی بەردەوامیانەکەن بەلێ بەشێکی سنتەری بەشی بازرگانیە بەشی ئینانەوەیە زۆر شەریکاتێت ئەوروپی یانکو لوانەیە شەریکاتێت ئەمریکیژی ئەم بینین بەس ئەم دەستپێکێکی ددانێن تگەل شەریکێت ئەوروپی ئەو شەریکانە دێن نوونەرێت خۆ هەبن لە ناو سنتەرمە سنتەری کشتتوکاڵێ یعنی گۆ جوتیارێت ما زۆرە دەسەڵات نینە بچنە ئەوروپا و بخۆ تەکنۆلۆژیای بکەڕن ئەمدە ئەو شەریکانە ئینینەوە و لە ناو سنتەرێ ئەمدە جی داینێ و نوونەرێت خۆدانێن جوتیارێت مە بزنسمانێت مە دشێن بین لێرە مثلان بەری خۆبکانە چ شتێکوانە پێویستە و بشین کشتتوکاڵە پێش باشە سەدا چەنی کارەکانی تەواو بووە هەتە نوکە تقریبان پێنجی لە سەدای هەم شڵای خلاص بین نیوەی تەواو بووە بەلێ ئەم گەشببینین و ئیشڵە دێ مانگۆ نوۆژی و سنتەرری ئیکجاری بەکەن و ئەگە خۆدە حەزکەتەن هەتا دومایکە ئەو ساڵە ئەم گەشببینین پندێک و سەد شەریکاتت ئەوروپی بینینەوە ژۆرە باشە بەتەوابوونی لە سەدا سەزی پرۆژەکە یاخود سنتەرە گەورەکە و ئەو هەموو کۆمپانیا بیانی یاخود بڵین ئەو هەموو دەوڵەتەکە بەشداریەکەن و باسیەکەن کە سنتەرێکی چەند گەورێ چی بەسەر کشتتوکاڵی کوردستانە هێنێت یاخود ئەیباتە چه قۆناغێکەوە سێکتەری کشتتوکاڵ بەلێ ئەو شتێک و دلێ سنتەرری هێتاکردن نەبەس تاسیرە هەیسە سەکتەرێک کشتتوکاڵێ بەلکو لەسەر زۆر شتێتی یەکشوان بەشێ توژینەوەیە ئەو بەرهەمیمە ی ناخۆ ئەوێت ئەم پدەستینین ئەگە لە بەشێ توژینەوەی لە بەشێ کوڵەتی کنترۆل ئەم بشین بە بۆرە و ستۆنددەکی ئەوروپی وێ مثلەن بەرهەمێ ناخۆ ئیتیکیتەکی بدەینێ ئەم دەشین بازارڕێکی دانێن لە دەرەوەی کوردستانە ئەم دەشین بازارڕێ دانین لە ئەوروپا ئەم دەشین بازارڕێ دانین لە جنوبێ ئەوە یەک بەش بەشێ تەکنۆلۆژیە بەشێ تەکنۆلۆژیای ئەم دەشین کار ئینین بۆ دانانە خانیە شوشە کوردستانە گرممت بیتەن ئەوە کێمت بیتەن خانی شوشە دەشێن زۆر هاری کار بن و جووتار بە مثلەن مەسرافێکی زۆرکەم بەرهەمێکی زۆر بەدەست بینن و بێ بەرهەمێژی هەم ئێک ئەم بەرهەمێ دەرەوە کێمکەین ئەو بەرهەمێ لە تورکیا و ئیرانە تێتەن هەمژی بەرهەمێ ناخۆ ئەگەر زیدەی مەکر پنێرینە دەولەتی دەرەوە ئەنی تاسیرۆوێ لەسەر بەشێ کشتتوکاڵێ و بەشێ بازرگانی و بەشێ بەرهەم بەدەست ئینان دە زۆر بیتن ئەو شەریکاتت ئەوروپی جاوی تێنەوە دشێن مەسەلەن لە ڕێکۆمە دشێن مەسەلەن پروۆژێت گەورە دانێن کوردستانە پروۆژێت پاکجینگ پروۆژێت پرۆسیسکردنا خوارنێ و لوای ڕێگای مەسەلەن چای خوبدانە هەندێک و ئەو بەرهەمێ ناخوب کاردن کە مەسەلەن تەماتە زۆرە لە بازارێ
جوتيار يان مجبورة بسعرك زور كم بفروشيد يان فرادة يان خسار بيت خسار بلا ملمس دواي كرنوه مسانترا او كل شيء جوتياران نامن باشا خاتو شيرين جوتياران يما زور بتوانان بهيزن بلا اوي بيوستيانا لروي فركاريو و همو بيشكوتنا مودير نكانوه ايو چيتا چيان بو اكن بوي بتوانن لرغي بكارهناني تكنولوجيا كي بيشكوتو جوتياران سودي لبينن يان همو جوتياران بقشتي لهمو هرمي كردستان سودي لبينن اتوانن بين بجدار من لو سنتر او فرکاری به کری یا خود توجینه ولی سر بر هم کانی هم کری بله بشه و کیم بحث کری بشه فربون اکش دکاله بشه کار اینا نا تکنولوژیا مدرن و بشه بازار کرنا بر همه اوجی ایکش نقطه مهم کو ام زور ضعیف انت دا اوانه ده همه یان لیر هولیره یان جیل اورپا ده تا دابین کرن بود جوتیارید ما اگر وانا به خوش ادشین لریکا وسن تری بچنا اروپا و وان ترنینگا ببینن یانجی اگر ما زانی ما زور جوتیاره تایکو پیوسته فیرا تکنولوژیا بن فیرا بازار کرنا بر همه بن ام دشین دولتی اروپی بینن ولیرا کلاس دانن و او خلکی کو پیوسته فیرا شغل ببیتند کتکش تو کالا ده بله و اگه دیگه ما به سنتری ریکا وسن تری و اینانا شرکات اروپی ما به خوش اکو ام دهاری کار بین فراوان کردن فراوان کردن شغله دا نکه ما زور جحیل تایکو زنکویت خلاص کردن و تا حالی کاری جرخسین بله. سنترکا بله باشه او کسانی که لدرو هنرین یعن لناو فرکاریین کسانی پسپور لدرو هنرین یعن تنها سود لهزی کاری ناخو بینن هر دوکیان هر دوکیان هر دوکیان بله ام ده یت درو اینین که یت ما پیستر بکن برنامه که هیچ بیش نترین دی ترینر، ام دهندک اشخاص این که تجربه که زوره هیچ کشتو کالا دا، تجربه که زوره هیچ بوره کشتو کالا مدرن دا، ل اروپا ل هلند دا، که یکش قوترین دولت ایا ل دنیای، آوانه دهند خالقیم فرقان. سنتر جوره که بهسترین سنتر ل هلند دا، ول چنلاتی دیگه و باسکری که یکم سنتر بل روشلاتی نارس، بول هولیر، آمانش چیه لما؟ او هندک آمانجید سیاسی تایی و هندک آمانجید آبوری تایی وکی امزانین دولت اوروپی بازارت خود دستن بازارت خود ایران دستن لروسی دستن لأوکراین دستن اینجا اوانا و سردان اکا زور جیهای با کردستانه مجال کشتکال دا زور گش بینن بینن که مجال اکی گوره های لبر هنده جی اوانا دویتن بازار اکی با کمپانیایت خود بینن لیره دانن اگر ام بری خوب که اینه هولندا تقریبا باری کشتوکال دا و نه چهارت نمایه یه دی کشتوکال سر بکن ما کردستان هیچ دا تجیره عرده هایی مثلا و ندشین بین او عرده بکار بینن عین حال دا مثلا بو ما شغل چکن تکنولوژی های بینن سرمایه دانن تو کردستان دا بحشو که تا جوتیارانی ایمه تو ان بر همکان یعن لرگی سنترک و یا خود او سنتره ببیت ناوندی که بازرگانی تا بر همی هرمی کردستان بچه تا دولتکانی درو بله بله و نیتکو ام هندک بله نیتکو ام بازارت آلترناتیف چه که این بو بازارت باشه جگه لوام اوش بزنم آیتن ها هریمی کردستان لی سود من دبیا خود نارس و خواری عراقیش آنی جتوانن بگشتی روشالاتی نارست اگر گوره تریب کن بله هب خود بنگه کردستان بیدن بس من نیت او هدفکو لجنوب او لدورو برشی ام سنتر توجینه و دانین و تقریبا خدمت با همه عراق دا بین که اینو جنوب عراق و ایشالله اگه خود حس کرد جیل دروی عراق با هیوین خاتو شیرین سپاس و کو برای وری سنترک لگل مان بوی به هیوین که کارکانی لزوترین که تا چه تا باری جا بجا کرنو و جو تیارانی دی دلخوش بند بکرنو زور سپاس بوی بای برای زور سپاس